ئێما طلبەی زانکۆین و هەموو تاقیکردنەوەکانمان دەکەوێتە مانگی ڕەمەزانەوە و زۆر ناڕەحەتە خوێندنەوە. ئایا دەتوانین ڕۆژی تاقیکردنەوەکان بە ڕۆژوو نەبین؟ وەڵاهی برای بەڕێزم، هیچ فتوایەک نازانم لەسەر ئەوەی کە تۆ لەبەر تاقیکردنەوە بە ڕۆژوو نەبی. بە ڕۆژوو بە کە زانیت تووشی سەرێشە و زەعیفی و بێتاقەتی بوویت، ئەو کاتە بەهۆی نەخۆشیەکەتەوە بۆ تەیە ڕۆژەکە بشکێنیت ئینشاءاڵڵا. بەڵام براکانم، بەتابەتی خوێندکاران، لە بیدایەتەوە لێی دەترسیت وا دەزانی بە ڕۆژوو بوون زۆر سەختە و کە بە ڕۆژوو بی ناتوانی سعی بکەیت و ناتوانی وا مەزانە براک. هەر ئەوەندە کە ڕاهاتیت لەسەری ئاسایی دەبێت ئینشاءاڵڵا، و دڵیشیت بەوە خۆش بێ کە تۆ لە پێناوی خوا بە ڕۆژوویت خوای گەورە یارمەتیدەرت دەبێ و سەرکەوتوت دەکات لە تاقیکردنەوەکەت ئینشاءاڵڵا.